زۆر زۆر خۆم بە خۆشحاڵ دەزانم لە خزمەتی ئێوەی بەڕێزا. ئەمڕۆ ئەگەر بە قسەیەکی خێر بێ یان بە وڵامدانەوەی پرسیارێک بێ لە خزمەتاندا بم. نازانم پێشەکی هیچ باس دەکەین یان؟ کاک گەنجۆ هەڵبەتە پرسیارەکان لە لای منە بێ لە چوارچێوەی یاسا و لە چوارچێوەی نۆڵجی خۆتان ناچێتە دەرەوە. تۆ وەکو پارێزەرێک ئێستا من باسی کۆدەکانم کرد کە هەر پارێزەرێک خۆتەزانی چەند کۆدێکمان هەیە بەو کۆدانە ئیشەکەین و شکانی ئەو کۆدانە عقوبەی خۆیە بێت. کۆدێکمان هەیە کۆدی حەوت کە وەکو پارێزەرانە بێت زۆر وریابین هەڵسوکەوت و ئیشکردنمان لە مەسڵەحەتی client ەکانە، لە مەسڵەحەتی ئەو کەسەی با بە ڕوونتر پێ بڵێم کە ئیشی بۆکەین. لە هەمان کاتا ئێمە وەکو پارێزەر ئەرکی دادگا و بەرز ڕاگرتنی یاسا لەسەر ئێمەیە. ئایا تۆ وەکو پارێزەرێک چۆن ئەو هاوسەنگیە ئەتوانین بپارێزین لەلایەک لە مەسڵەحەتی client ەکانمانا ئیشکەی، لە لایەکیشەوە بتوانین کە خۆمان با بڵێین شەرمەزاری دادگا و یاسا نەکەین، بە ئینگلیزیەکەی rule of law؟ بەڵێ چەند جار ئاماژەم پێکردووە لە لەگەڵ client ا یان لە لەوانەیە لە ڤیدیۆش ئاماژەم پێکردبێ. من لە 2019ەوە ئیش و کاری پارێزەری دەکەم، دەستم بە ئیشە کردووە. تەبعەن وەکو trainee solicitor و لە بواری لە CPS شاکارم کردووە سەرەتا، ئێستا وردە وردە دەچمە بواری immigration ەوە. دەڵێم نەهاتووم چەند ساڵێک، ساڵێک دوو ساڵ خۆم دەوڵەمەند کەم و بڕۆم، هاتووم بمێنمەوە هەتاوەکو retire دەبم. بۆ ئەوەی هەتاوەکو retire دەبم بتوانم ئیش کەم، دەبێ متمانەی خەڵک بەدەست بێنم. لەبەرئەوەی reputation لە هەر لە هەموو ئیشێکدا زۆر زۆر گرنگە، بە تایبەتی بۆ پارێزەریش دووقاتی گرنگترە، چونکە کاتێک لە مەجالی پەنابەریدا کار دەکەی، ئەو کەسە کە هەموو مستەقبەلی خۆی دەخاتە دەستەوە، تۆ دەبێ بە ئامانەتەوە ئەو ئەرکەی سەرشانە جێبەجێ بکەیت. لە وڵامدانەوەی تەلەفۆنە، لە ڕاپەڕاندنی ئیشەکاندا، لە لەوەی کە بەڕاستی ئێمەی پارێزەرانی پەنابەری وامان لە تۆ، یعنی هەندێک جار دەبینە دکتۆری دەرونیش، چونکە هەندێک گلەی و گازندە دەکرێ، لەوانەیە لە اختصاص خۆشماندا نەبێ، بەڵام جارجارە گوێیان بۆ بگرین، یان نەکەر جارجار، یعنی لەوەی لە تواناماندا بێ بۆی بکەین. بەداخەوە دەیڵێم لەگەڵ ڕێزم بۆ هەموو پارێزەرە کوردەکان، بە تایبەتی ئەوانەی کە ئیش لە مەجالی پەنابەریدا دەکەن، تاوەکو ئێستا هەندێکیان ئەو ئامانەتەیان بە تەواوەتی نەپاراستووە. یعنی ڕۆژانە تەلەفۆنمان بۆ دەکرێت، دەڵێ فلان کەس زۆر بە ڕەقی وەڵامی پەیوەندیەکانمان دەداتەوە، ئیشەکانی باش ڕاناپەڕێنێ. خۆ چەندە من ڕاستی ئەوە وەکو وەکو گلەیەک باس دەکەم، دەنا وەکو خاڵێکی negative ی هیچ پارێزەرێک باس ناکەم، بەڵام هەر پێوەست بەو پرسیارەی بەڕێزت، ئێمە وەکو پارێزەر لەسەرمانە کە بە تەواوی تواناکانی خۆمانەوە بتوانین ئەو ئەرکە ڕاپەڕێنین کە لەسەرمانە. ئیتر چونکە هیچ کەسێک، بە تایبەتی من وەک خۆم لە firm ێکی private ئیش دەکەم، legal aid مان نییە، هیچ کەس بە بەلاش وەرناگرین، پارەمان پێدا. تۆش کە پارە لە کەسێک وەردەگری لە مقابل ئەو service ەیە کە پێشکەشی دەکەیت. پێم وایە لە ڕووی ئاینیشەوە حەرام بێ کە تۆ پارەیەک وەربگری لە مقابل هیچ نەبەخشی، یان ئیشەکەی بە کەموکوڕی بۆ بکەی. بەڵام لێرەش هەندێک جار کەمتەرخەمی پەنابەرانی شێدا. بەڕاستی بەڕێزان لەخوا بەزیاد بێ، وەکو کاک نزاری براشم ئاماژەی پێکرد، لە سەردەمی تەکنەلۆژیاین. هەر ئەو مۆبایلەی دەستت ChatGPT دابەزێنە، هەر بە کوردی لێ بپرسە پارێزەری پەنابەری لەم وڵاتە کێیە، سێ قسمت دەداتێ. هەیە regulate کراوە لە ڕێگەی SRA ەوە، هەیە immigration adviser کە هەندێک case وەردەگرێ و هەمووی وەرناگرێت، تەبعەن ناتوانێت، بە گوێرەی level 1 و 2 3 ئەو کەسە دەتوانێت ئیش و کاری پەنابەری بکات. هەشە CILEx law یە، CILEx ئەو CILEx regulation authorize ی کردوون. ئەو کەسانە ئەو سێ پارێزەرە دەتوانێت case ی پەنابەری وەربگرێت، هەرچەندە barrister ش هەیە access to public ی هەیە ئەویش دەتوانێت. لەوانەیە ئێمە هەموو ڕۆژێ ئاوا کۆنەبینەوە بۆی کە خاڵ بە خاڵی شتەکان باسکەین، چۆن چۆنی بتانی کەسەکان لێک جیا بکەیەوە، بەڵام دنیاکە لەخوا بزار بێ ئەوەندە پێشکەوتووە کە بتوانین کەسێک لە کەسێکی کە جیا بکەینەوە. ئەو کەسانەی کە immigration adviser ن بە تایبەتی level 1 بە هیچ شێوازێک ناتوانن تەداخولی asylum بکەن. ئەوە برایانم کاک ڕەهەند پێم وایە لە هەمومان ئەزموونی زیاترە، بەڵام level 2 دەتوانێت هەندێک case ی asylum وەربگرێ، بەڵام تەنها level 3 دەتوانێت نوێنەرایەتی بکات لە دادگا. بۆیە گرنگە ئەو شتانە لێک جیاکەینەوە، چونکە بە هەمویان هەر دەگوترێ محامی، بەڵام نازانین ئەو محامیە لەکوێ ڕێگەی پێدراوە کار بکات، ئایا لەکوێ regulate کراوە، چکەوە زۆر زۆر گرنگە بەڕاست. file م بۆ هاتووە، client م بۆ هاتووە، سەیری case ەکەی دەکەم لە دادگا، ئەو کەسە نە bundle ی بۆ ئامادەکراوە، نە وەڵامی خاڵ ڕەفزەکانی دراوەتەوە، کەچی پارەیەکی خەیاڵیشی لێوەدراوە. ئەوانە من لەوانەیە چەندانەیەکم بەرچاو کەوتبێ، دڵنیام زۆر زۆرە. هۆکارەکەشی چییە؟ پێشتر پرسیار ناکە. خەڵکی ئێمە ڕاستی لەگەڵ Google review ئەوانە زۆر زۆر خراپە. Google review تەبعەن شتێکی زۆر باشە بۆی کە هەڵسەنگاندن بۆ کەسەکان بکرێت، بۆ firm ەکان بکرێت، یان پرسیار بکە، چونکە وەکو گوتم مەوزوعی پەنابەری مستەقبەلی ئەو کەسێ، داهاتووی ئەو کەسێ لە وڵات. پرسیاری کەمەوە. سپاس بۆ شەرحەکە و لەوەیە کە وت بەڕێز بەرەو training solicitor و بەرەو قۆناغەکانی بڕی و ئاماژەشێ بەوە کرد، خاڵێکی جوانە باس کرد، جیاوازیکردن لە بێناو لە نێوان ئەو کەسانی کە ئیشی پەنابەریەکەن. ئەزانم یاسای پەنابەری بۆ خزمەتی مرۆڤایەتی دانراوە، بەڵام بەداخەوە لەم سەردەمەیە پەنابەر بەدەست یاساکەوە، ئاڵ و گۆڕەکانی یاساکەوە، Home Office لەلایەک، پارێزەرانی تر لەلایەک و لەلایەکی regulation ەکان لەلایەکی ترەوە. بەڕێزتان ئاماژە بە شتێکی تر کرد، level ی دوو، ئایا بۆیان هەیە بچنە دادگاوە یا بۆیان نییە بچنە دادگاوە؟ level ی دوو ئەو کەسانی کە لە level ی دوو ئەتوانن بچنە tribunal ەوە؟ نەخێر، تەنها level سێ. زۆر سپاس. دەربارەی یاساکانی پەنابەری لە وڵاتە باقەت گەیشتە قۆناغێک پێشبینی ناکرێت سبەی کە دووشەمەیە داوام دەست پێ دەکاتەوە چی ڕوودەدا. حکوومەتی ئەم وڵاتە چ پلانێکی لە دژی پەنابەرانی نایاسایی هەیە، وەکو کەشوهەوای بەریتانیا لێهاتووە، هیچ تەوەقع ناکرێت بەیانی چی ڕوودەدا. طبعا هەموو حیزبێکی بەریتانیا بە حزبی دەسەڵاتیشەوە هیچی لەبەر کار ناکە بۆ بەرژەوەندی پەنابەری نایاسایی، ئەو کەسانەی کە تازە دێنە وڵاتە. لە هەر بوارێکی ژیاندا ببورن، لە هەر بوارێکی ژیاندا بەڕێوەبردنی وڵاتدا بڵێ لێک تێکنەگەیشتنیان هەبێ، ئەو حیزبانە تاکە شت کە لەسەری متفقن مەوزوعی پەنابەری نایاساییە. لە هەر هەموو حیزبەکانیان لە policy هەر هەموو حیزبە لە ئەوەیە کە دژی ئەو پەنابەرانە بوەستنەوە کە بە نایاسایی داخڵی وڵاتە دەبن. هەر لە حزبی پارێزگارانەوە بگرە، هەر لە Labour بگرە تاوەکو نایجل فراجە، یعنی هەموویان دژی ئەوەن کە پەنابەرانی یاسایی بێنە وڵاتە. طبعا بە گوێرەی ئەزمون و بە گوێرەی خوێندنەوەکانم بۆ وڵاتە، هەرچەندە من ڕاستم لە social media بەڵام زۆر کەم سەیری social media دەکەم، تاکە شت کە ڕێگری لە کەسێک بکات کە بنێردرێتەوە وڵاتی خۆی دوای ئەوەی کە تەندڕۆبزشی وەرگرت، یعنی ئەو کەسە کارەکتەرێکی باش بێت، good character بێت بۆی کە لە داهاتوودا کە کەیسێکی تازە دێتە ناو مەوزوع ئەو کەسە شمولی جواب بکات، شمولی ئەوە بکات کە ئیقامەی پێ بدرێت. هەر یەک لەو برایانەم تەبعەن ساڵانێکە لەم وڵاتەن، یعنی هەتاوەکو 2009 و 10 و یانزەوانە خەڵک بە دەگمەن هەبوو جوابی هەبێ ئیقامەی هەبێ، بەڵام دوای ئەوە کەیسی بەختیار ڕەشید هات کە لەخوا بەزیاد بێ خەڵکانێکی زۆر زۆر جوابیان وەرگرت، تەنها ئەو کەسانە نەبێ کە تاوانیان هەیە. تەبعەن بە حوکمی ئەوەی کە ئەزموونم زۆر لەگەڵ تاوان هەیە، ئێستا ئەوانەی ئەو کەیسانەی کە زۆر زۆر بەربڵاون لە کورد بن بەداخەوە کەیسەکانی domestic violence، توندوتیژی خێزانی، مەوزوعی driving offence ەکان، چونکە ئەوانە لەوانەیە بە ڕواڵەت تاوانی سوک دەرکەوت، بەڵام لە مەوزوعی good character هەر کەیسێک کە چۆ دادگا ئەوە بە کارەکتەرێکی یعنی عەلامەتی ئیستفهام دەکەوێتە سەر. بۆیە داوام لە هەموو پەنابەرێکە ئەوەی کە ئیقامەی هەیە و کە نیشێتی هەتاوەکو دەکرێ خۆتان بە دوور بگرن لە تاوان. تاوان هەرچەند بچووکیش بێ هەر تاوانە، چونکە وەکو وتم لەوانەیە لە داهاتوودا لە ساڵێکی تر دوو ساڵی تر قەرارێک دەرچێت کە کۆمەڵە خەڵکێک بەرەو قەرارە بکەون بەرەو کەیسە بکەون کە ئیقامە وەربگرن، بەڵام ئەو کەسانەی کە تاوانیان هەیە شمول ناکەن. دوا پرسیارم بۆ تۆ کاک گەنجۆ، بە بەڵێ یان نەخێر جوابم بەرەوە. ئەگەر client ێک بێتە لای تۆ وەکو پارێزەرێک، ئێمە لە یاسایە پێڵێن merit، بنەمایەکی یاسایی نەبێت ئەو کەیسەی، ئایا هیچ guarantee یەک هەیە کە لە یاسایە بتوانی guarantee بێ بۆ client ە بڵێ من کەسەکەتە بەمە دادگا، ئیتر ئایا تانەی لێی لەسەر ئەساسی ئەوەی کە بتەوێ کەیسەکەی بجوڵێنی لە کاتێکا هیچ merit ێکی یاسایی نییە؟ ئایا هیچ guarantee یەک هەیە کە هەندێک خەڵک خەریکە بۆ؟ من خۆم لە بەرپرسیارێتی نادزمەوە هیچ کاتێک، بەڵام هەر کەسێک هەر client ێک دێتە لای من لێم دەپرسێ ئەمەلی کەیسەکەم سەدا چەندە، من هەموو کاتێ دەڵم سەدا سفرە. بۆ لەبەرەوەی کە خوا نەخواستە سبەی کە جوابی وەرگرت کە ڕەفزی وەرگرت نەڵێ ئەی تۆ کاکە نەبوو سەدا هین نەوەتە سەدا نازانم چەندە، چونکە بەڕاستی وتم لەوانەیە طبعا client کە دێتە لای ئێمە background ێکی یاسایی نییە لە مەوزوعی مەحکەمە و client یشا ڕاستی پێشبینی ناکرێ، یعنی لە داهاتوودا چی ڕوو دەدا، چونکە فاڵ ناگرێەوە تا خۆ بزانی تۆ ئەو کەسە ئیقامە وەردەگرێ یان نا. بۆیە نە خۆم عەیبداری کەس دەکەم نە بەڵێنی باق و بریقیش بە client دەدەم. پێم وایە هەر لە ڕووی ئەتەکیەتی پارێزەرایەتیشەوە ئەوە دروست نییە. ئەو کەسانەی کە بۆیان نییە ئیشکەن ئێستا بزنسەکان هیچ جۆرە ئیشێک بۆ کەسانە نادەن، ناقیشیان نییە بەڕاستی. یعنی ئێستا بەسەردادانی بزنس یعنی بۆتە شتێکی ڕۆتینی ڕۆژانە، هیچ کەسێکیش ئامادە نییە ڕاستی 40,000 پاوەند زەربە لە خۆیدا بۆی کە کەسێک دەخاتە سەریش. خەڵکێکی زۆر کەیسەکانیان active نییە و fresh claim یان نییە بە کوردیەکەی بۆی کە باشی تێبگەین و پارەشیان نییە، هیچ پارەیەکیان بەدەستەوە نییە کە fresh claim بکەن. من نایکەمە منەتێک بەسەر هیچ کەسێکەوە ڕاستی، ئەوە ئەرکی خۆمەوە هەم وەکو مسلمان سەرەتا هەم وەکو کوردار، چونکە لە زۆربەی قەومەکانی کە لە مزگەوتەکانی کە کەسێک یان دوانیان داناوە immigration advisor بۆ کاتێک کە ئەو کەسەی قەومی بۆ نمونە باسی پاکستانی بکەین، کەسێکی پاکستانی کە توانای دارایی مەعدودە ناتوانێت fresh claim بکا یان کەیسەکەی بجوڵێنێ، ئەو کەسانە لە مزگەوتە یان لە community center ەکانن داناون بۆی کە کەیسەکانیان بۆ بجوڵێنن یان fresh claim یان بۆ بکەنەوە. من نەمبیستووە لە هیچ مزگەوتێکی بەریتانیاش هیوا هەبێ بەڕاستی، هیوادارم هەبێت، بەڵام بە حوکمی ئەوەی کە نییە ڕاستی هەر وەکو وتم لە ڕووی ئیمان ئیمانەوە پێم وایە ئەوە شتێکی باش بێ. من نایکەمە competition ێک لە مابەینی هەموو پارێزەرانیەوەی کوردەکان کە لەو بوارە ئیش دەکەن و هیواداریشم بەو بەو شێوازە لێکی نەدەنەوە، بەڵام من وەکو خۆم گەنجۆ غەفور ئامادەم مانگانە دوو case ی fresh claim وەربگرم بە بەلاش، بەس بۆی کە ئەو کەسانەی کە توانای داراییان مەعدودە، چونکە من سێ سێ هەتا لە ئێستادا سێ کەس کە fresh claim case ی active نەبووە لە ڕیموڤڵ سەنتەرەکانن، تکتیشیان بۆ کڕا کە بنێردرێنەوە، لەبەرەوەی کە case یان active نەبوو، پارەشیان نەبوو کە case ەکانیان بۆ بجوڵێن. بۆیە من لە ڕێگەی کاک محەمەد و کۆمەڵەی کوردانی بەریتانیاوە هیوادارم ئەویشەوە کەیان بگرن بەدەست بۆی کە ئەوان پێم بڵێن ئەو کەسە پێویستە بۆی کە ئیشەکەی بۆ بکەین، لە ڕێگەی ئەوانەوە بێنەوە ڕاستە خۆ بگەڕێنەوە بۆ من و یعنی ببێ بە ڕیکلامێک بۆ من، چونکە من بۆ ڕیکلام نایکەم، ئەرکێکی سەرشانمە کە چۆن من بە کوردەوە ڕاستی ناسراوم، بە کورد ئیشوکارم هەمووی لەگەڵ کوردە، وەکو ئەمەکێک بۆ نەتەوەکەم دەمەوێت ئەوە بدەمەوە بە بەو کەسانەی کە پێویستیان پێیەتی. مانگانە لە ڕێگەی کۆمەڵەی کوردانی بەریتانیا هەر کەسێک کە بالفعل نەوەکو هەندێک کەس هەبێ کە وەزعەکە take advantage کاتوانە، هەر کەسێک کە توانای دارایی نەبێت، ئیشوکاری نەبێت، case ی active نەبێت، لە ڕێگەی کوردانی کۆمەڵەی کوردانی بەریتانیاوە دەتوانێت پەیوەندی بەوانەوە بکە، ئەوانیش مانگانە دوو case ی fresh claim بۆ من دەنێرن. زۆر زۆر خۆشحاڵ بووم لە خزمەتاندا بووم. دەستی خۆش بێ. من هیچ پرسیارێکی ترم نییە بۆ تۆ کاک گەنجۆ، سوپاسی ئامادەبوونەکەم.